پارانەوەم فایدەی نەبوو کە بارگی کۆچت پێچایەوە گوێت نەگرت لە هیچ کەسێ تا ئەبەد نەگەڕایەوە بڵێ بڵێ وام پەروەردە نەکردبووی بەڵام بۆچی ئاوات لێ هات لە گشت کەسم نزیکتر بووی تێکەڵاوی دڵ و ڕەحم ببووی ئێستاش ئەوەندە نێوانمان دوورە بە هیچ ڕێگایەک بە تۆ ناگەم ئەترسم گوڵێ نەبینمەوە دوور لە چاوی تۆ لە داخی تۆ لە ئاس شەرمەزاریت بەرەو گۆڕم شۆڕکەنەوە تیش دلم پید بستوی آی بیدم خوشیم لطو ندیتاوی آی بیدم دو بر یرکتو ناوی آی بیدم آی بیدم آی بیدم پێشەوەی سەفەر بکەی دڵم ئەمانەتی نەودەستت بوو کە کۆچت کە دڵەی ماتم ئۆقرەی نەگرت بێ ئەمەل بوو خۆزگە ئەو کات دەڕۆویشتی دڵ و ڕۆحش مەدەپێچایەوە بۆ ئەوەی تا ئاخیر زەمن بەبێ دڵی بمابامەوە ئێستاش گوڵێ ئێستاش گوڵێ من چی لەو دڵەکەم کە خاڵی بۆتەوە لە سۆزت بێزارە لە دەرپەی خۆی چی لەو ڕۆحەکەم کە هەژاندت هەنووکەش ئامادەم بیت و هەڵی کێشی بیبەی بۆ خۆت بێدڵ گیلەیت لێنەکەم بەتاوان بەر بدل جلايت لنكا بتوان بر بسنك قم سادة بوم بورم كام كتدج قدرنا من ساد بوم باورم که کتی داد گود درون آمکه ای بیدون ای بیدون از آنی گوله دوی خود بی کسو سرگردانت کردم شێت و دیوانە و فێری خواردنەوەی نێو مەیخانەکانت کردم دڵمت برد و بە عومری گەنجیم خۆشیم نەدی پیرت کردم ئێستاش لە وڵاتی غەریبی کەسێکی تر وەک من بریندار مەکە